والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی الذریعە الی مکارم الشریعە کە زانای پایەبەرز ڕاغبی ئەسفەهانی نووسیویەتی، لەم کتێبە موبارەک و پیرۆزە لە فەسڵی پێنجەما باسی عەدل و زوڵم و مەحەبەت و بوغز و کینەمان بۆ ئەکا. لە دەرسەکانی پێشوە باسی عەدل و زوڵممان کرد، ئەمڕۆ بەشێک لە باسی مەحەبەتەکە باس ئەکەین. ئەفەرمێ ماهیەتی خۆشەویستی، مەحەبەت، چیە، ئەنواعەکانی چین؟ ئەفەرمێ مەحەبەت تەعریفەکەی ئەمەیە، مەیلی دڵی ئینسانە، مەیلی نەفسی ئینسانە بۆ هەر شتێک کە پێی وایە خەیرە، پێی وایە چاکە، خۆی گومان وا ئەبا ئەو شتە چاکە، دڵی بۆ لای ئەچێ، ئەوە پێی وترێ مەحەبەت. دوو جۆر مەحەبەتمان هەیە، مەحەبەتێکی تەبیعیمان هەیە کە لە ئیختیاراتی ئینسانا نیە ئەبەدەن. بۆ نموونە ئەو مەحەبەتەی لە نێوان دایک و مناڵا هەیە هیچ ئیختیاری مناڵەکە نیە، هیچ ئیختیاری دایکەکەش نیە کە مناڵەکەی خۆی خۆشەوێ. ئەفەرمێ حەتا ئەم جۆرە مەحەبەتە کە ئەفەرمێ ئەو جۆرە کە تەبیعیە کە لە ئیختیاری ئینسانا خۆیا نیە، ئەفەرمێ لە نێوان ئاژەڵەکانا هەیە، لە نێوان گیاندارەکانا هەیە، حەتا هەندێ جار لە نێوان جەمادا هەیە. ئەفەرمێ هەندێک لە جەمادەکان هەن باوەش ئەکەن بە یەکترا، ئەڵێ بۆ نموونە پارچە ئاسنێ بێنە لەگەڵ مقناتیزێکا هەرچۆنێ دایئەنێ ئەو دوانە یەک ئەگرن. ئەڵێ ئەمە عولەما پێیان وتووە ئەمە جۆرێ لە مەحەبەت و ئولفەت لە بەینانا هەیە، بە بێ یەک نایان کرێ. ئەفەرمێ ئەم بابەتە حەتا لە ناو جەماداتا وجوودی هەیە، لە ناو حەیواناتا وجوودی، ئەوە تەبیعیە، بەشێکە لە ئینسان. ترس هەیە تەبیعیە، خۆشەویستی هەیە تەبیعیە لە ئینسانە. بۆ نموونە ئینسان شێرێک ئەبینێ لە خۆوە لێی ئەترسێ، ئەم بینینی شێرە و لێ ترسانە حاڵەتێکی تەبیعیە لە ئینسانە. وە مەحەبەتیش ئاوهایە، مەسەلەن بۆ باوک و دایکی مناڵێک کە مەحەبەتی هەیە یا باوک و دایکێک بۆ مناڵەکەی، خوای گەورە ئاوای خەلق کردووە بە تەبیعەتی خۆی ئەبێ ئەو مەحەبەتە هەبێ لە نێوان براکانە، لە نێوان خوشکەکانە، لە نێوان برا و خوشکەکانە، ئەمانە هەمووی لە نێوان هاوسەرەکانە، ئەوانە هەمووی ئەکاتە خۆشەویستیەکی تەبیعی. خۆشەویستیەکی ترمان هەیە، خۆشەویستی ئیختیاریە. ئینسان بە ئیختیاری خۆی ئەم خۆشەویستیە هەڵئەبژێرێ. ئەفەرموێ ئەم ئیختیارە لە ناو ئینسانەکانە بەم شێوازەیە، لە عامەی با بڵێین گیاندارانە هەیە، بەس لە ناو ئینسانەکانە لە پێناوی شەهوەتایە هەندێ لە خۆشەویستیەکان. تەبعەن فیکرەیەک هەیە ئەڵێ خۆشەویستی و شەهوەت دوو شتی لێک جیاوازن، نا دوو شتی جیاواز نین. مەحەبەت گەورەترە لە مەسەلەی شەهوەت، هەندێ مەحەبەت هەیە شەهوەت دروستی ئەکا، یانی مەحەبەتەکە ڕەبتی بە شەهوەتەوە هەیە، بەتایبەت لە نێوان ئەگەر ڕەگەزەکان جیاواز بن. ئەفەرموێ زۆرینەی ئەوەی کە لە نێوان گەنجانا مەحەبەت ڕوو ئەدا بەهۆی چیەوە؟ بەهۆی شەهوەتەوە ڕوو ئەدا. جۆری دووهەم لە مەحەبەت بەهۆی مەنفەعەتەوە، سوود گەیاندن بە یەکتر. ئەفەرموێ ئەو بازرگانە گەورە گەورانە مەحەبەت لە بەینانا دروست ئەبێ بەهۆی چیەوە؟ بەهۆی ئاڵوگۆڕی بازرگانیەوە کە هەردووکیان سوود بە یەک ئەگەیەنن، ئەم کار ئاسانی بۆ ئەکا ئەو کار ئاسانی بۆ ئەکا، ئەوەش جۆرێکی ترە لە مەحەبەت و خۆشەویستی، ئەهلی سیناعەتەکان لەگەڵ یەکترا، ئەهلی مەزهەبەکان، ئەهلی ئەحزاب لەگەڵ یەکترا، هەمووی لە پێناوی مەنفەعەتایە. سێهەم دانە لە جۆرەکانی مەحەبەت ئەفەرمێ ئەوەیە تێکەڵە لە بەشی یەکەم و دووەم، لەوە ئەچێ دوو کەس مەحەبەتیان هەبێ بۆ یەکتر، یەکێکیان لە پێناوی مەنفەعەتە ئەوی تریان لە پێناوی شەهوەتە، ئەفەرمێ ئەوەش جۆرێکە لە جۆرەکان. سێهەمین، چوارەمین جۆریان لە مەحەبەتەکان ئەفەرموێ مەحەبەتێکە لە پێناوی فەزیلەت، لە پێناوی گەورەی، لە پێناوی ڕێز، لە پێناوی ئیحتیرام، ئەم جۆرە مەحەبەتە زۆر گەورەیە، وەکو مامۆسا و قوتابی ئەو پەیوەندیە لە بەینیانا هەیە، ئەو جۆرە مەحەبەتە لە بەینیانا هەیە لە پێناوی عیلمە، لە پێناوی فەزیلەتە، وەکو ئەو مەحەبەتەی لە پێناوی عەبد و خوایە هەیە، ئەو لە پێناوی فەزیلەتە کە ئەبینێ هەرچی شتیەتی هی خوایە جل جلالە مەحەبەت لە دڵیا بەرامبەر بە خودا دروست ئەبێ، بەرامبەر بە اللە جل جلالە دروست ئەبێ. ئەفەرمێ ئەم جۆرە مەحەبەتە کە لە پێناوی فەزیلەتایە بەس ئەمە ئەمێنێتەوە باقیە، مەحەبەتەکانی تر هەمووی ئەڕۆن. بۆیە ئەفەرمێ حەتتا ئەم جۆرە مەحەبەتە ئەگەر لە بەینی ئیماندارانا دروست بوو لە پێناوی فەزیلەتە لە ڕۆژی قیامەتیشا ئەفەرمێ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین ئەوانەی کە زۆر زۆر خولەتیان لەگەڵ یەکترا هەیە زۆر صافن مەحەبەتێکی گەورە لە بەینیان هەیە لە بەینی یەکترا سبحان اللە. لە ڕۆژی قیامەتا ڕقیان لە یەک هەڵئەسێتەوە ئیلا ئەو کەسان نەبێ کە الا المتقین کەوابوو ئیلا ئەو کەسان نەبێ لەبەر فەزیلەت کۆبوونەتەوە. ئەم چوار جۆرە لە مەحەبەت تەنها جۆری چوارەمیان باقیە لەگەڵ ئینسانا، چونکە لە پێناوی فەزیلەت و گەورەیە، لە پێناوی عیلمایە، بینیویەتی کەسێک عیلمی پێداوە ئیتر ئیحترامێکی زۆر گەورەی لێ ئەگرێ، مەحەبەتێکی زۆر گەورەی بۆی هەیە، بۆیە زۆر کات ئینسان حەتتا وەکو عومر ئەکا مامۆستاکانی زیاتر خۆشەون، تاتی ئەو مامۆستایانەی لە مناڵیا دەستیان گرتووە فێریان کردووە مەحەبەتی زیاتر ئەبێ بۆیان. ئەم جۆرە لە مەحەبەت باقیە، ئیتر ئەو جۆرە مەحەبەتانەی تر بەهۆی شەهوەتەوەیە، بەهۆی مەسائیلی مەنفەعەتەوەیە یا تێکەڵ لە هەردووکیان باقی نییە. بۆ جاری وایە ژن و مێردێک زۆر یەکیان خۆشەوێ دوای زۆر ڕقیان لە یەکتر، چونکە بابەتی شەهوەتەکە مەسەلەن لە نێوانیان لاواز ئەبێ، لە گەنجیا ئەو پەڕی مەحەبەتیان دوایی مەحەبەتەکە نامێنێ چونکە شەهوەتەکە نامێنێ. یا مەنفەعەت، سەیرەکەی ئەم ژن و مێردە لەسەر مەنفەعەتێک کۆبوونەتەوە، حەتتا مەنفەعەتەکە باقی بێ ئەمانیش خۆشەویستیان باقی کە نەما ئیتر نامێنێ، مەحەبەت نامێنێ. بۆیە بەقا لە ناو مەحەبەتە تەنها فەزیلەتە. بۆیە ئینسان لە ئیختیاری زەواجا کێ هەڵبژێرێ، ئایا شەهوەت هەڵئەبژێرێ یا مەنفەعەت هەڵەبژێرێ یا فەزیلەت؟ ئەگەر ئینسان فەزیلەتی هەڵبژارد ئەو فەزیلەتە باقی ئەبێ و دەوامی ئەبێ. بۆ نموونە ئەگەر کوڕ و کچێک یەکتریان ویست لە پێناوی کۆمەڵێ ئەخلاقی بەرز لەما کۆمەڵێ ئەخلاقی بەرز لەوە. کوڕەکە سەیری کرد کۆمەڵێ ڕەوشتی زۆر بەربەرزی بینی لەناو ئەم ئافرەتە، ئەو ڕەوشتە بەرزانە لە پیریشا لەگەڵیانا ئەمێنێتەوە، بەقای هەیە. یا بە عەکسەوە کچەکە مەسەلەن کوڕەکەی بینی کۆمەڵێ فەزیلەتی تیا بوو، ئەو فەزیلەتە ئەمێنێتەوە. ئەی لەبەر جوانی بوو، جوانی کاتییە، لەبەر شەهوەت بوو کاتییە، لەبەر مەنفەعەتی حەتتا مادی بوو، لەوەچێ ئەم کەسەی کە زۆر دەوڵەمەندە ئەمڕۆ بەیانی زۆر وێران بێ وەزعی. سفر ببێتەوە بۆیە تەنها تاکە مەحەبەتێک کە ئەمێنێتەوە ڕاغیب ئەفەرموێ ئەو مەحەبەتەیە کە لەسەر فەزیلەت و لەسەر گەورەی بنیات ئەنرێ نە لەسەر مەنفەعەت یا وەکو لەسەر شەهوەت. مەحەبەت هەموو حەیاتی ئینسانەکان بە خۆشەویستی ئەچێ بەڕێوە. ڕاغیب قسەیەکی زۆر عەزیمی ئەفەرموێ دوو شت هەیە ژیانی ئینسانیەت ڕائەگرێ یەکیان خۆشەویستی یەکیان عەدالەت. خۆشەویستی و عەدالەت ئەفەرموێ عەدالەت بەشی دووهەمە حەتتا وەکو خۆشەویستی هەبێ عەدالەت نایەتە ئاراوە. یانی ئێوە تەسەور کەن کەی دۆستەکان لەگەڵ یەکترا یەن بۆ شەریعەت کاتێ مەحەبەت لە بەینیان نەما و شەڕیانە ئینجا یەن ئەڵێن کاکە ئەدێ حوکممان کەن ئەگەنا کاتێ کە مەحەبەت لە بەینانا هەیە ئەو تەساموحەکە ئەڵێ بەشەکەی من بۆ تۆ ئیش ئەڵێ بەشەکەی من بۆ تۆ شەڕ لەو بەینە دروست نابێت چونکە مەحەبەت هەیە بۆیە ئەفەرمێ عەدالەت خەلیفەیە و لە پشتی چیەوەیە لە پشتی مەحەبەتەوەیە هەتا مەحەبەت حوکم کا عەدالەتمان پێویست نیە ئەگەر مەحەبەت حوکمی نەکرد ئینجا عەدالەتمان پێویستە ئینجا دادگەریمان پێویستە بۆیە ئێمە وا نەزانین دادگەری یەعنی یەکێکە لە شتە زۆر یان پلە بەرزەکان یا کۆتا پلە لە شەریعەتە نەوەڵا عەدالەت کۆتا پلە نیە لە عەدالەت بەرزتر هەیە. ئێستا مەحەبەت و خۆشەویستی لە عەدالەت گەورەترە، چاوپۆشی لە یەکتر ئەکەن. ئەزانی ئەگەر ماڵێک بمانەوێ لەسەر عەدالەت بونیادی بنێن قەت بونیاد نانرێ. یانی تۆ وەرە بیر کەرەوە ئەگەر ژن و مێرد و مناڵەکان و باوک و دایک و هەموو بیانەوێ بە عەدالەت کار کەن. ئەو ئەڵێ وەڵا من ئەو ئیشە ناکەم سەرەی من نییە، ئەو ئەڵێ وەڵا سەرەی تۆیە، ئەو ئەڵێ بە حەیاتی ڕێک ناکەم. بەڵام سەیرەکەی دایکێک چ تەزحیەیەک ئەدا لە ماڵەوە. ئەو هەموو کار و بارە ئەکا ڕۆژێ ناڵێ سەرەی من نییە چێژ لێ بنێم. یان ئەم پیاوە هەموو ڕۆژێ ئەچێ بۆ کار جارێک نیە بڵێ وەڵا سەرەی من نیە یەڵا سەرەی یەکێکترتان با بچێ بۆ کارەکە نا هەمووی لە نێوان یەکترە سبحان اللە ئەم جۆرە عەدالەت ناخوێنەوە مەحەبەت ئەخوێنەوە بۆیە دایمە مەحەبەت زۆر گرنگترە لە عەدالەت ئەگەر ئێمە یەکێک پێمان بڵێ بڵێ ئایا شەریعەتی ئێوە چی ئەوێ ئایا ئەوێ عەدالەت و یەکسانی بکا ئێمە ئەڵێن نەخێر لە عەدالەت گەورەترەک لە پشتی عەدالەتەوە یەتەوە عەدالەت بۆ کاتێکە کە کێشە لە نێوانمانا هەبێ ئەی لە کاتی خۆشەویستیمانا ئێمە عەدالەتمان بۆ چیە هەمووی لە خۆی ئەبورێ ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئوممەتی ئیثارە ئیثار ئەخلاقێکی بەرزی ئیسلامیە یەعنی ئەم کەسە خۆی زۆر پێویستی بە شتێک هەیە ئەم شتە عەتا ئەکا بە بەرامبەرەکەی وەلەو کانە خۆی زۆر پێویستی پێی بۆیە مەسائیلی ئیثار بەرزترە لە عەدالەت و لە دادگەری لە شەریعەتی ئیسلامیە بۆیە خوای گەورە کاتێک کە منەت ئەکا بەسەرمانا منەتی عەدالەت ناکا بەسەرمان لە نێوانمانا ئەفەرموێ وألف بین قلوبهم کورە خوا ئولفەتی لە بەینی دڵیانا دروست کرد مەحەبەتی دروست کرد. لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبهم، ئەگەر هەرچی هەیە لەسەر ئەم زەویە ئەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بتبەخشایە دڵی ئەوانەت یەک نەئەخست، ولکن اللە الف بینهم، خودا خۆی دڵی ئەمانەی یەک خست. یا ئەفەرموێ ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، ئەوانەی کە ئیمانیان هەیە و کردەوەی صالح ئەکەن خوا مەحەبەتێک لە نێوانیانا دروست ئەکا یا مەحەبەتێک ئەبارێنێ بەسەریانا. دەی ئەمە هۆکارەکەی چییە؟ یعنی ئەیەوێ رب العالمین پێمان بڵێ کاکە مەحەبەت لە ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم لە مەهابەت و هەیبەتەکەیان باشترە. دائیم هەموو ئینسانێک هەیبەتی هەیە مەحەبەتیشی هەیە. ئایا بە کامیان؟ ئێستا باوک لە ماڵەوە مەحەبەتیشی هەیە و هەیبەتیشی هەیە، دایک لە ماڵەوە مەحەبەتی هەیە هەیبەتیشی هەیە، کامیان بەقوەترن؟ مەحەبەت زۆر لە پێشترە، خۆشەویستی زۆر لە پێشترە لە مەهابەتەکەش. بۆیە ئەفەرموێ ئەفەرموێ حەتتا مەحەبەت لە پێشی مەهابەتەوەیە، ئەڵێ مەهابەت زۆر کات وا ئەکا ئینسانەکان ڕاکەن لە یەکتر دوورکەون ها لێو دوورکەونەوە یان شەرمت لێ بکەن، بەڵام مەحەبەتەکە وەها ئەکەن پەیوەندیان لەگەڵتا زۆر بەهێز بێ. بۆیە ئینسان کاتێ تاعەتێک بۆ خوا جل جلالە جێ بەجێ ئەکا ئەگەر تاعەتەکەی بە مەحەبەت و بە خۆشەویستیەوە بێ زۆر زۆر فەزیلەتی گەورەتر و باشترە لەوەی لە ترسا خودا بپەرستێ ئەگەر بە مەحەبەتەوە بێ زۆر زۆر گەورەیە. ئەفەرمێ هەر کۆمەڵ و دەستە جەمعێک ئەگەر هات و پێکەوە مەحەبەت لە نێوانیانا دروست بوو ئیتر پەیوەندی لە نێوانیان دروست ئەبێ سەردانی یەکتر ئەکەن سەردانی یەکتریان کرد ئینجا لە نێوان یەکترا پێکەوە هاوکاری ئەکەن هاوکاریان کرد پێکەوە کەونە کار کە کاریان دەست پێ کرد عەمەڕوو سەر زەوی تەعمیر ئەکەنەوە. وإذا عمروا عمروا ئەگەر هاتوو تەعمیری سەر زەویان کرد خواش عومریان درێژ ئەکا عومریان باقی ئەکا. دەی ئەم مەحەبەتە ئەوەندە گەورەیە لە نێوان ئەهلی ئەم میللەتی ئیسلامە، ڕاغبی ئەسفەهانی ئەفەرموێ بۆیە رب العالمین ڕۆژانە پێنج جار ئەمری پێ کردووین کە ئێمە لە نوێژەکانمانا کۆ ببینەوە لە مزگەوتێ یەکتر ببینین بۆی ئولفەت لە بەینمانا دروست بێ مەحەبەت دروست ببێ. چونکە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەگەر پرسیار بکرێ بڵێن ئەهلی سوننەت چییە؟ ئەڵێن ئەهلی مەحەبەت. ئێمە ڕقمان لە یەک پێغەمبەر لە پێغەمبەران علیهم الصلوة والسلام نابێتەوە، ڕقمان لە یەک هاوەڵ نابێتەوە، ڕقمان لە یەک عالم نابێتەوە، ڕقمان لە یەک وەلی خوا نابێتەوە لەسەر زەوی. ئەمە ئەهلی سوننەتە تەعریفەکەیەتی. بۆیە ئەو گروپانەی کە لەسەر بوغز و کینە دروست ئەبن حەتمەن لە ئەهلی سوننە لایان داوە لە شتێک لە شتەکان. قەت ئەبەدەن ئەهلی سوننە ئەهلی بوغز و کینە نەبوون، ئەهلی مەحەبەت بوون. بۆیە ئەفەرمێ ئەهلی مزگەوتێک ڕۆژانە پێنج جار یەکتر ئەبینن بۆ؟ ئەفەرمێ ئەم شەریعەتە لە پێناوی مەحەبەتە ئەمەی دانا. ئەهلی شارێک کە جومعانە هەموویان لە مزگەوتێکا کۆئەبنەوە لە پێناوی چی؟ ئەفەرمێ لە پێناوی ئەوەی کە مەحەبەت لە نێوانیانا و ئولفەت لە نێوانیانا دروست بێ. ئەهلی مەنتیقەیەک و شوێنێک بۆچی لە جەژنەکانا، تەبعەن جەژنەکان سوننەت وەهایە، لەناو مزگەوتا جەژن نەکرێ. ئێستا ئەمڕۆ هەموو گەڕەکێک ماشاءاللە هەموو جەژنەکانمان بچوک بچوک، ئەگەر نا سوننەت وەهایە ئێستا هەڵەبجە هەر هەمووی لە یەک شوێنا جەژن وەی ئەهلی ئەو مەنتیقە هەر هەمووی پێکەوە ئولفەت مەحەبەت لە نێوانیانا دروست بێ. ئەفەرمێ لە ساڵێکا دوو جار ئەچنە جەبانە هەر هەموویان لە شوێنێکی چۆڵا کۆ ئەبنەوە، حەتتا لە مەسەلەی نوێژی جەژنە فەرمایشتەکەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم مناڵەکان بێن حەتتا ئەو ئافرەتانەی کە لە عادان ئەفەرموون با بێن بۆی بەرەکەتی ئەو دەسە جەمعیان دەست کەوێ، ئەفەرمێ ساڵانە دوو جار لێرە کۆ ئەبینەوە، ئەفەرمێ هەموو ئەهلی بولدانەکان لەسەر زەویە لە هەر شوێنێکا بن لە عومرا جارێک ئەچنە حەج و ئەچنە مەککە بە پێی ئیستیتاعەی خۆیان، هەموو ئەمە لە پێناوی ئونس و مەحەبەت و خۆشەویستیا کە دروست بوو. دەی ئەفەرموێ ئەم مەحەبەتەش لە پێناوی چی، ئەم خۆشەویستیە جوانە لە پێناوی چی، لە پێناوی ئەوەی سەداقەت دروست بێ. دەی سەداقەت و هاوەڵایەتی کاتێک کە لە ئینسانەکانا دروست ئەبێ، هەموو ئینسانێک پێویستی بە هاوەڵ هەیە. ئەفەرمێ لەو کاتەی کە زۆر زۆر حاڵی خراپە ئەو هاوەڵەت پێویستی بەوەیە تۆ معاوەنەی کەیت و هاوکاری بی، لە کاتێکیشا کە حاڵی زۆر باشە پێویستت بە ئونس هەیە کە کەسێک لەگەڵتا بێ، ئەگەر خۆشت حاڵت خراپە کەسێکت ئەوێ معاوەنەت کا و هاوکاریت کا، ئەگەر حاڵە باشە کەسێکە ئەوێ دڵخۆشیت بداتەوە. دەی چاکەکانتان بخەنە پێش چاوی یەکتر، بگەڕێن بە دوای هاوەڵی چاکە، ئەگەر کەسێ پێی وابێ ئەتوانێ بە بێ هاوەڵ بژی، ئەفەرموێ ئەوە کەسێکی مەغرورە، سەرکەشە، ئەگەر کەسێکیش پێی وابێ هاوەڵ بە ئاسانی دەست ئەکەوێ، چونکە عەرەب بۆیە پێیان وتووە صدیق مەسەلەن، چونکە لە صدقەوە هاتووە، ئەبێ زۆر ڕاستگۆ بن لەگەڵ یەکترا، ئەفەرموێ گەر کەسێک پێی وابێ زۆر ئاسان دەست ئەکەوێ، بەخوا ئەوە وەزعی تەواو نییە. باشە مەعتوهە ئەو کەسە. ئەفەرمێ ئەوەندە سوودی زۆرە، یەکێ لە حەکیمە گەورەکان پرسیاریان لێ کرد وتیان لە سەبارەت بە هاوەڵ، فەرمووی وەکو خۆت وایە، بەڵام بە زات دوو کەسە، بە شەخس دوو شەخسە، بەڵام بە نەفس و بە ڕۆح یەک کەسن. ئەوەندە جوان تەعریفی کەسی سەدیقی کردووە. ئەڵێ ئەوەندە وتویانە زۆر بە زەحمەت دەستت ئەکەوێ. وتیانە وەڵاهی سدیقی سدیق ئەگەر زۆر زۆر سادیق و ڕاستگۆ بێ لەگەڵتا، ناوێکە ناوەکەی هەیە بەڵام لە واقیعا زۆر بە زەحمەت و ئەستەم دەسەکەوێ دەست ناکەوێ. ئەفەرمێ زۆر کەمە ئینسان بتوانێ کۆمەڵێ دۆستی زۆر چاک کۆکاتەوە هەر هەموویان پێکەوە بە یەک شێواز باشە سەدیقی تەواو بن ئەڵێ وەڵا چەند ڕەفیقت هەبێ ئەوەندە بیستنی زیاترت هەیە بینینی زیاد چاوکراوەیت زیاترە بۆیە ئینسان مەحەبەتەکەی لەگەڵ کۆمەڵگایە لە پێناوی چێ لە پێناوی ئەوایە کە سەدیقی چاک چاکی دەست کەوێ. ئەفەرمێ ئاگات لێ بێ زۆر کات هاوەڵت دەس ئەکەوێ بەڵام هاوەڵی خراپ زۆر موشکیلەیە. موتەنەبی شاعیر قسەیەکی هەیە وەسفی سەیف الدەولە ئەکا لە شعرەکەیا ئەفەرمێ سەیف الدەولە ئەوەندە پیاوێکی زیرەک و زەکیە کەسێک ئەگەر هاتوو قەڵەو بێت بەڵام بەهۆی ئەوەی کە لاشەی نەخۆشە قەڵەو بووە لەگەڵ کەسێکا بە حەقیقی قەڵەوە ئەفەرمێ سەیف الدەولە لە یەکیان ئەکاتەوە ئەفەرمێ ڕەفیقیش ئاوهایە. ئەڵێ هەندێ ڕەفیقی خراپ هەیە تۆ پێتەوە ئەنوسێ وەڵا وەکو ئەوە وایە نەخۆشی بێ ئەوە نیە دەورت قەرەباڵخ ئەکا بەس نەخۆشیە زەرەرت لێ ئەدا ئەفەرمێ بۆیە ئەو ڕەفیقانەت کە ناقصن لێیان دوور کەوەرەوە لەوە ئەچێ تەعەسوبیشی بۆ تۆ هەبێ بە حساب دیفاع لە تۆ ئەکا بەڵام زەرەر لە تۆ ئەدا بۆیە مەسائیلی سەدیق ڕەفیقایەتی نزیکە لە چیە لە مەحەبەتە بۆیە باسی کرد ئەم مەحەبەتە کە تۆ بەرپای ئەکەی لە پێناوی هاوەڵە ئیتر هاوەڵەکە خێزانەکەتە ڕەفیقێکی گیانی بە گیانیتە مامۆساکەتە هەرچی هەیە ئەوەی کە کە تۆ لە ژیانا لەگەڵیا تاوتوێ ئەکەی فکرت ئەگۆڕیتەوە مامەڵەی لەگەڵا ئەکەی هەموو ئەم بەشە لە لە مەحەبەتی ئینسانەوە دەست پێ ئەکا بۆیە ڕەفاقەت زۆر گەورەیە ئینسان بگەڕێ بە دوایا. ئەفەرمێ دەی بشزانە خوا جل جلالە دەستورێکی هەیە هەندێ لە عەبدەکان خۆشەویست دەکا لەسەر زەویا ئەفەرمێ ئەگەر هەستت کرد خەڵک تۆیان خۆش ئەوێ بزانە ئەوە نیعمەتێکی زۆر گەورەیە کە خوای گەورە پێ عەتا کردووی ئەگەر زانیشت خەڵک لە خۆوە ڕقیان لێتە بزانە ئەوە نقمەت و بەڵایەکی زۆر گەورەیە دەی بزانە ئەو کەسەی کە خۆشەویستە لەناو خەڵکا خوا بە تایبە ڕعایەتی کردووە جەوهەرەکەی وەها لێ کردووە کە خەڵک خۆشی بوێ ڕۆحی ئەوی پاک و بێگەرد کردووە تاوەکو خەڵک بیانەوێ کردەوەکانی وەها جوان کردووە نورێکی لێ ببروسکێتەوە خەڵکی شوێن نوری کردەوەکانی بکەوێ موسا علیە السلام رب العالمین لە وەسفی ئەفەرمێ چی وعلی والقیت علیک محبە منی ئەی موسا لە لایەن خۆمەوە خۆشەویستیەکم داباراندوو بەسەرتا هەرچ کەس تۆی ئەبینی خۆشیەویستی بۆیە ئەبینی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم لە فەرمایشتێکا ئەفەرمێ ئەگەر خودا عەبدێک لە عەبدەکانی خۆشویست هاوارەکا بۆ جوبرەئیل ئەی جوبرەئیل فوو بکە بە نەفخا و هاوار کە بڵێ فڵانی کوڕی فڵان خودا خۆشی ئەوێ. جوبرەئیل هاوارەکا بە ئەهلی ئاسمانەکانا هۆ ئەهلی ئاسمانەکان فڵان کەس لە لای خودا خۆشەویستە ئەهلی ئاسمانەکان هەموو خۆشیان ئەوێ. ئەفەرمێ لە دوای ئەوەی لە ئاسمانەکان خۆشەویست بووی خودا قەبووڵت ئەتاتێ لەسەر زەویا لەسەر زەویا خۆشەویست دەبی. بۆیە هەر خودی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە باسی مەحەبەتا ئەفەرمێ دوژمنی سەرسەختی ئەو کاتێ کە ئەهات و وێنا و نیگای جوانی ئەوی ئەبینی تەسلیم ئەبوو بە مەحەبەت و خۆشەویستی ئەو. بۆیە ئەم بابەتی مەحەبەتە کە ڕاغیبی ئەسفەهانی ئەیەوێ بۆمان باس کا ئەوێ پێمان بڵێ بەشێک لە فیتڕەتی تۆ، بەشێک لە ژیانی تۆ، بەشێک لە ئینسانیەتی تۆ بریتیە لەو مەحەبەتەی کە هەتە. مەحەبەتەکە چۆن پەخشەکەی، چۆن بڵاو ئەکەیتەوە، چۆن ئەیدەی بە بەرامبەرەکانت، چۆن ئەژی بە خۆشەویستیەوە، چۆن ڕق لە ناختا دەرئەیەنی فڕێی ئەدەی. ئەمانە زۆر زەرورە لە حەیاتی ئێمەیا بزانین حەتا هەر کەسێکمان خۆشویست بۆ خۆشتەوێ؟ ئایا شەهوەت هەیە؟ ئایا مەنفەعەت هەیە؟ ئایا شەهوەت و مەنفەعەت تێکەڵە؟ ئایا نە تەنها لەبەر فەزیلەت و گەورەی خۆشتەوێ؟ لەبەر چی خۆشتەوێ؟ بۆیە ئەم بەشە لە کیانی ئێمە لە ژیانی ئێمە وەکو عەرزم کردن ڕاغیب پیاوێکی زۆر مرۆڤناسی گەورەیە. ئا ئەم بەشە لە حەیاتی ئێمە و لە ژیانی ئێمە لە پێناوی ئەوایە کە ئێمە بزانین چۆن مامەڵە لەگەڵ خۆشەویستی خۆمانا ئەکەین. چۆن ئەبێ بزانین چۆن مامەڵە لەگەڵ دەستمانا ئەکەین. ئەبێ ئەوە بزانین چۆن مامەڵە لەگەڵ خۆشەویستیمانا ئەکەین. لە کوێ دای ئەنێین، لە چ شوێنێکا دای ئەنێین. چۆن مامەڵەی لەگەڵ ئەکەین؟ تۆ جاری وا هەیە ڕەفیقێکت هەیە زۆر بە زەحمەت دەستت کەوتووە، زۆر بە ئاسانی لە دەستی ئەدەی. ئەی بزانی جەوهەری ڕەفیقەکەت چەندێکە، چەند چەند لە ژیانا کەڵک لەم ڕەفیقەتە وەرەگری. ئەزانی ئێمە لە لە ئەم زەمەنە، زەمەنی وشکی و جەفایە، زۆر کات لەگەڵ ڕەفاقەتا وا ئەزانین ڕەفاقەت شتانێکی کاتین تێ ئەپەڕن بەسەرمانا. ڕەفاقەت بۆ ئێرەمان نییە، وەڵا دوای مردنیشمانە. یەعنی ئەوە تەسەور کەن ئێستە خەڵک کەسی نزیکی ئەمرێ دوای ناچێ بۆ لای. کورە جاران ئەگەر ڕەفیقێکی بمردایە هەموو جارێ چوو سەردانی ڕەفیقەکەی ئەکرد، سەردانی گۆڕەکەی ئەکرد. مەحەبەت لە نێوانیانا هەر هەبوو. ئەزانی لە دوعاکانا کە دوعای ئەکرد ڕەفیق و هاوەڵەکەی خۆی لە یاد نەئەکرد. ئێستا خەڵک دایک و باوکی لە دوعایا ئەی هاوار لە یاد ئەکا. بۆیە ئەبێ ئێمە بچینەوە سەر ئەو ئەسڵە مرۆڤایەتیەی خۆمان کە شەریعەت داوای لێ کردووین، کە شەریعەت فەرمانی پێ کردووین. ئەم جۆرە لە هەڵبژاردنی مەحەبەت ئەبێتە دەرگایەکی خەیر زۆر گەورە بۆ ئێمە، ئومێدەکەین رب العالمین بەهۆی مەحەبەتمان بۆ موسوڵمانان، خۆشەویستیمان بۆ موسوڵمانان، خوا مەحەبەت و خۆشەویستی خۆی بەسەرمانا داببارێنێ. خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت خۆشەویستی خۆت لە دڵ و دەروونمانا دروست کە. داوات لێ ئەکەین خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ناخمانا زیاتر کە، دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین، ئیمانمان سەلامەت کە یا اکرم الاکرمین. خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە، داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی اعظمت لە فیتنەی ئەم زەمانە بمان پارێزە یا رب العالمین، ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین. خوایە دڵمان ئارام کە، خوایە ماڵەکانمان ئارام کە. خوایە ژیانمان پڕ لە ئارامی کە یاڕەبی خوایە لە نەخۆشی مادی و مەعنەوی شیفامان بدە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت نەخۆشیە زانیومانە یان نەمانزانیوە شیفامان بدە یاڕەب العالمین خوایە گیان داوات لێ ئەکەین بمانکەرە خاوەنی ژیانێکی ئارام خەوێکی ئارام مردنێکی ئارام عاقیبەتێکی ئارام تو گەورەی خۆت خوایە ئارامی و ڕەحمەت بەسەر ژیانمانا ببارێنە یا اکرم الاکرمین خوایە گیان هەرچی چاکە بۆ دین و دنیامان پێمان عەتا کە هەرچی خراپە بۆ دین و دنیامان پەنامان بدە لێی یا رب العالمین خوایە گیان لێت ئەپاڕێین لێت ئەلاڵێینەوە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی مردوەکانمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە، تو گەورەی خۆت لە گوناهی خۆشەویستانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی هاوەڵەکانمان ببورە، لە گوناهی دراوسێ و هاوشاریەکانمان ببورە، لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە. ئیلاهی ڕەحمەت و بەزەی خۆت بەسەر ئەم وڵات و نیشتیمانەی ئێمە ببارێنە، ڕەحمەت و بەزەی خۆت بەسەر کوردستانمانا ببارێنە، ئەهلی خەیر و سەڵاح و دینداری و خواناسی تیا زیاد کە یا رب العالمین. ئەوانەی تەفرەقە لەناو ئەم میللەتە دروست ئەکەن، ئەوانەی بوونەتە سەر ئێشە بۆ ئەم گەلە ستەم دیدەیە یا رب العالمین لە کۆڵ ئەم میللەتەیان بخەرەوە یا اکرم الاکرمین. یا ربی خوایە گیان ئەم میللەتە خەڵکی زۆر گەورەی تیا هەڵکەوتووە پیاوی گەورە و وەلی گەورەی لێ مەبڕە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت ئارامی بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە، بەرەکەت بەسەرمانا ببارێنە. بەرەکەت بخەرە ناو بازاڕمان، بەرەکەت بخەرە زەرعاتمانەوە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بەرەکەت بخەرە کار و کەسابەتمانەوە، خوایە بەرەکەت بخەرە سەر ببارێنە بەسەر ئاژەڵەکانمانا یا رب العالمین، خوایە گیان بیرەکانمان پڕ ئاو کە، کانیاوەکانمان هەڵقوڵاو کە، بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە، زەوی و زارمان پڕ بەرەکەت کە یا اکرم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە، ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی بۆ بنێرە، ئەومان ڕزقی سوارە یا ئیلاهی ڕزقی زیاد کە یا رب العالمین خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە لەم مەجلیسەی خۆمانەوە هاوار لە تۆ ئەکەین سڵاوی تاک تاکی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین باسمان کە لە حزوریا یا رب العالمین بەخوا پەروەردگارا ئەگەر هیچ کردەوەیەکی باشمان نەبێ بەرزی کەینەوە بە دڵ ئەو خۆشەویستەمان خۆشەوێ دەی تو گەورەی خۆت سڵاوی دڵی ئێمە و مەحەبەتی ئێمەی پێ بگەیەنە یا رب العالمین آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کا یاخوا هەموو لایەکتان بەخێر بێن خوا لێتان ڕازی بێ.